یەکەمین بەفری ساڵە لە شارۆچکەی حاجی عومەران دەبارێت. ناوەڕاستی مانگی ڕابردوو و چیاکانی سپی پۆش کرد و ئەمڕۆش گوند و ئاوایە کوێستانیەکان. لە ڕێگای سەرەکی نزیک دەروازەی نێودەوڵەتی حاجی عومەران 8 سانتی مەتر بەفرباریوە. بەڵام ڕێگاکان هیچ ئاستەنگێکیان بۆ دروست نەبووە و ئاڵوگۆڕی بازرگانی و هاتوچۆی گەشتیاری بەردەوامە. خلالی 24 کاتژمێری ڕابردوو کڕێوە بەفر بەردەوامە. شکر ئەلحەمدوللا هیچ ئاستەنگێک دروست نەبووە تاوەکو ئێستا. ڕێگەکان و ئاڵوگۆڕی زۆر ئاساییە. ماوەی 24 کاتژمێرە بەردەوام بەفر دەبارێت. بە بەراورد بە ساڵی ڕابردوو نزیکەی 15 ڕۆژ بارینی بەفر دواکەوت. پلەکانی گەرما دوو پلەی ژێر سفری سیلیزین خەڵکی ڕێگای دووریان بڕیەوە بۆ ئەوەی بە بەفر بگەن و لە مێژنیا گەرمای بەتینی هاوین بەرۆشی بەرداون. سڵاوت لێ بێت کاکە. لە کێوە هاتوون؟ لە هەولێرە. بەس لەوەی جلی زستانی لەبەرکەین مردین لەناو گەرمای هاوین سوتاین. وەڵاهی سەراحەتن تااقەتوان نەبوو بەس لە بەر منداڵەکان هاتی. ئەم شەپۆلەی بەفربارینە ناوچە شاخاویەکانی پارێزگای ورمێی ڕۆژهەڵاتی کوردستانیشی گرتۆتەوە. بارهەڵگرەکانی ترانزێتی لە زۆر شوێنی ڕێگاکاندا بەفرگیری پێداون و بە ئەستەم گەیشتوونەتە باشووری کوردستان. لە مەهاباد جادەی بورهانی بینی بۆکان مەهاباد دەگەڵ سەقز بۆ تیکاب ڕێگاکەی بەسلا بەفرێکی باش باریەوە ڕێگا گیراوە. هەروە لە دیوی پیرانشاریش بەفرەکە حدودەن هەروەک حاجی عومەران باریەوە و بە زیاد بێ نیعمەتی خودا بەخێر بێت. خێرایی ئاستی باک ڕێوە دەکات. بەفری چیاکانیش دێنێتە ناوچە نزمەکان و ئاستی بینین کەم بۆتەوە. بەختیار قادر ڕووداو شارۆچکەی حاجی عومەران.